کەستانی عادەتەن نەخۆشی دڵیان هەیە ئەگەر بتوانن لە پێش ڕەمەزانە سەردانی پزیشکە پسپۆڕەکەی خۆیان بکەن بۆ ئەوەی کە هەم دەستنیشانی حاڵەتەکەی بکەن کە گونجێ پێشتر کردبێتی هەم بڵێن دەرەجی نەخۆشیەکەی ئایا ئەگەر بۆ نمونە کەسەکە بەرزەپەستانی خوێنی هەیە یاخود زەختی هەیە لە چ دەرەجەیەکە ئایا کەسەکە جەڵدلی یاوە لە چ دەرەجەیەکە ئایا کەسەکە دڵی سستە لە چ دەرەجەیەکایە بە پێی پۆلێنکردنی نەخۆشیەکە ئەو کاتی ئێمە ئەتوانین بڵین ئەو کەسە ئەتوانێ بە ڕۆژوو بێ ئەو کەسە ئەتوانێ بە ڕۆژوو نەبێ ئەو شتانی کە کەسێکی بە ڕۆژوو بوو بڵین ئەنجامی هەیە لەوەی کە چە سەعاتێکی زۆر بە ڕۆژوو ئەبێ هیچ ناخوا یاخود کەمترین خواردن ئەخوا ئەگەر بە تەندروستانە بە ڕۆژوو بێ ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە بڵین نسبەتی چەوری تیایەکەم بێت پەستانی خوێنی دابەزێ و ئەو تقوسانی مەسەم بۆ نوەکو تەراویح و ئەو شتانە وا ئەکا بە تێکرا کاریگەریەکی پۆزیتیڤانی هەیە لەسەر بە نسبەت زەبحە سەدرییە بڵێ عادەتەن ئەوەش بڵێن وەکو ئەرزمکردنی پۆلێ نەکرێ جۆری مەسەلەن مامناوەندمان هەیە جۆری کەم یا بچووکمان هەیە و جۆری توندمان هەیە بۆ نمونە ئەگەر کەسەکە لە جۆری جێگیر و کەم یاخود مامناوەند بێ ئەوە ئاسایی کەسەکە ئەتوانێ بە ڕۆژوو بێ بەبێ هیچ مشکلێک ئەگەر لە پێش ڕەمەزانە سەر ڕای بەکارهێنانی عیلاجەکان ئازاری سنگەکەی هەر بۆیەتەوە سەر ڕای بەکارهێنانی بڵێن زۆرترین عیلاج وەرگرتنی زۆرترین ڕێنمایی ئەوە کەسە پێی ئەوترێ کە بڵێن زەبحە لە جۆری ناجێگیر ئەوە نابێ بە ڕۆژوو بێ بەڵام بۆ نمونە کەسێکە لەسەر عیلاجێکی مەزبووتی خۆیەتی و هەست بەوە ناکات پێشتر خۆی ئەزانێت کە حاڵەتەکان چین بۆ نمونە سنگێشەی بۆ نایە هەناسەتونی بۆ نایە کۆمەڵێک شتی ترمانی بۆ نایە بەڵێ ئەوە بە درێژای ڕەمەزان ئەتوانێ بە ڕۆژوو بێ و هیچ مشکلێکیشی نییە ئەگەر هاتوو بۆ نمونە کەسەکە بە ڕۆژوو بوو بە خواردنێک لەو خواردنانی کە پێی ئەوتێ خواردنە تەندروستەکان و کەمچەوری و کەم سوێری بێ بە پێی ئەو توێژی ناوانەی کراوە ئەگەر ئەو کەسانی کە بە ڕۆژوو ئەبن لە پێش ڕەمەزان و لە دوای ڕەمەزان هاتوون چەوریەکەیان پێواوە چەوری پێش ڕەمەزان چەوری دوای ڕەمەزان ڕۆژوو ئەبێتە هۆی کەمبوونەوەی تۆتال کۆلسترۆڵ و هەروەها LDL کە ئەو دوانە بڵین چەوری زیانبەخشەکانی لەشی ئینسانن و هەروەها زیادبوونی چەوری HDL کە چەوری بەسوودە لە لەشی ئینسان سەنی کە لە مانگی ڕەمەزاندا بە ڕۆژوو ئەبن و نەخۆشەکانی دڵێنی پێویستە ڕێنمایی خۆراک بۆ ئەم کەسانە چۆن بێت لە پارشێوە و لە بەربانگا بەڵێ خۆی ئەوەی کە بڵین پەیوەندیدار بێ بە خۆراک و شێوازی ژیان ڕێنماییەکان هەمان ئەو ڕێنماییانن کە لە پێش ڕەمەزانیشە ئێمە بە نەخۆشەکانی ئەڵین کورتی شتەکە ئەو کەسانی کە تووشی بڵین نەخۆشەکانی دڵ بوون یاخود زەختیانەیە یان هەرینێکی تر ئێمە داوان لێ یەکەین کە کەمترین ڕێژەی چەوری و کەمترین ڕێژەی خوێ لە خۆراکەکانە هەبێت ئەو خۆراکە ئایاش لێک بێ برنج بێ ئایاشتێکی مەعەللە بێ ئایاشتێکی سوورەکراو بێ ئەم ڕێنمایە بەسەر هەموویە بڵین جێبەجێ ئەبێ و شتێکی تر زۆرترین ڕێژەی سەوزە و میوە لە خۆراکەکانە و حاڵەتێکی تر مەگەر نەخۆشێک کە پێی وترابێ نابێت ئەمە بکەی زۆرترین ڕێژی شلەمەنی و بە تایبەتی ئاو کە زۆر بەسوودە هەم بڵێن بۆ تەڕبوونەوەی جسمی کەسەکە کە تۆ وشبوونەوە یەکمانەیە و هەروەها هەم بۆ نەخۆشیەکانیش لە نەتیجەی ئەخیرا ئیستیفادەی لێ دەکەن